ئەمە ساتێک بوو کە جیهانی گۆڕی، لە ماوەی ساڵێک نزیکی 140,000 کەس مردن و زیندووماوان و مناڵەکانیشیان بەبەر ژەهری بۆمبی ئەتۆم کەوتن. ئەمریکا لەو باوڕەدا بوو بڕیاری بەردەوامی بۆمبی ئەتۆم بەسەر هیرۆشیما و نەگەساکی بە خێرا کۆتایی بە ساڵانی دەست درێژی جاپۆن بهێنێت. بەڵام زۆر لە جاپۆنیەکان زۆر جیاواز بیر دەکەنەوە و دەڵێن خەڵکی بێ گوناح کرابوون بە ئامانج. مانگێک لەمەوپێش وەزیری دەرەوەی ئەمریکا جۆن کێری سەردانی شاری هیرۆشیما کرد. کێری وتی کە ئەم شارە دڵت دەسوتێنێت و هەموو کەسێک دەبێت سەردانی ئەم شوێنە بکات. زۆرم پێخۆش بوو سەرۆک ئەم سەردانەی کرد، پێم وایە ئامادەبوونی گرنگی سومبولیکی هەبوو کە زۆربەی خەڵکی ژاپۆن چاوەڕوان بوون. بەڵام ئاپی وا دەبێنێت کە ئەمریکا دەبێت داوای لێبوردن بکات بۆ هێرشی بۆمبی ئەتۆم. من بێ ئومێد بووم کە سەرۆک داوای لێبوردنی نەکرد، بە شێوەیەک کەسانی پێگەیشتوو بەرپرسیارەتی کردەوەکانیان لە ئەستۆ بگرن، بە تایبەت ئەو کردەوانەی کە بوون بە هۆی مەینەتی خەڵکی بێگونە. هەندێک وەکو برایان هاردینگ دژی ئەم بیرو چوونەن. سەرۆک داوای لێبوردن ناکات و هەروەها حکوومەتی ژاپۆنیش داوای لێناکات. سیناتۆر و سەربازی دێرینی شەڕی ڤیەتنام جۆن مەکەین هیچ پێویستی بۆ ئەم سەردانە نابینێت. ئەمن لەو ئەرکەدا نیم کە بە سەرۆکی ئەمریکا بڵێم بچێتە کوێ، بەڵام کوێ و چ کات ئەوە مەبەستی ئەوە. لە هێندێک ڕێگایەوە ئێوە بیرەوەریی زۆر ناخۆش دەخەنە ڕوو، بەڵام ئەگەر سەرۆک دەیەوێت بچێتە شوێنێک دەتوانێت. سەرۆک ئۆباما بە هاوڕێیی لەگەڵ سەرۆک وەزیرانی جاپۆن شنزۆ ئاب سەردانی پارکی ئاشتی دەکات. بە پێی کۆشکی سپی هەردوو ڕێبەران باسی نەهامەتیەکانی شەڕ و پێویستی هەبوونی جیهانێکی بەبێ چەکی ناوکی دەکەن. سەما دزەیی، دەنگی ئەمریکا.